ان من احبکم الی، خۆشەویستترین کەستان لای من، و اقربکم منی مجلسا یوم القیامە، لە هەمووشتان نزیکتر بێ لە قیامەتا لای منەوە. کەسێ لە دواوە دانیشتووە بەتەمای هیچ نییە بەس ڕەوشت و ئەخلاقی پێغەمبەرایەتی لێ ئەبارێ یەکجار محەممەدییە خەڵک ماڵەوە، دراوسێ، کەسوکار، ڕەفیق، موەزەف، ئەهلی مزگەوت، شارەکە هەمووی، هەمووی خۆشیان ئەوێ. کە سەیرەکەیت نایزانی عیبادەتی زۆر بێ، نازانی زۆر پیاو چاک بێ، بەڵام ئەبینی کە زینوە بینەوە لە پەنا پێغەمبەری خوایە صلی اللە علیه وسلم، ئەڵێی ئای فڵان کەس بە چی گەیشتە ئەمە؟ خوایە ئەو بۆ ئەونە ئەو ژن و پیاوان لە پێغەمبەری خواوە نزیکن خۆ بە حسابی خۆم من حافز قورئان بووم من لە پێغەمبەری خواوە نزیکتر بووم ئەو هەموو حەدیسەم لەبەر بوو مەدرەسەیەکمە برد بەڕێوە بۆ من لەو نزیکانە نیم ئەحاسینکم ئەخلاقا چاکترینتانە لە ئەخلاقا واتە بەکێشترین شت بە وەزینترین شت کە لە قیامەتە پێوەری پێ ئەکرێ پێوەری ڕێکخەرە، پێوەری ئەخلاقە لە قیامەتا، وەک چۆن پێغەمبەری خوا پێی گەیشتە ئەو ترۆپکە وای لێکرد کە مستەفا بێ، خوای گەورە هەڵیبژێرێ، من و تۆش لە قیامەتا بەم پێوەرە لە پێغەمبەری خوا و لە خواوە نزیکە بینەوە. اللە چەند گەورەییە، چەند عەزیمە.